یەک لەو شتانەی کە ئینسانی بەختەوەر دەکا و دڵی ئینسان خۆش دەکا تەوحیدی اللە جل وعلا، تەوحیدی اللە، خوای بە یەک بناسی کە دەڵێی لا الە الا اللە، بێجگە لە اللە کەسیش تر بە پەرستراوی خۆت نەزانی، دڵ و من و گەردەنی خۆ لە غێری خوای گەورە کۆس نەکەی. لا الە الا اللە ئەوەیە، فمن یکفر بالطاغوت ویومن باللە، دەبی کوفر بە تاغوت بکەی، هەموو ئەو کەسانەی کە خۆیان کردووە بە خوا بەسەر خەلکی، دەیانێ خەلک وەکو عەبد و کۆیلە تەعامولیان لەگەر بکا، تۆ کوفر بە هەموو ئەوانە بکەی، ویومن باللە، شەیتان و ئەوانەی کە هاوشێوەی شەیتانن، ئەوانەی کە ڕازینە بپەرسترێن بێجگە لە خوای گەورە، ئەوانەی کە ڕازینە کە ناویان بێ و دەستنوێژی بشۆی، ئەوانەی کە ڕازینە و سەجدەیان لە بۆ دەبەن و بێدەنگی لێ دەکەن، ئەوە هەموو تاغوتە. ئەوەی کوفر بەوەی بکا، ویومن باللە، شەرت نیە هەر بت بی، ئەوڕۆ ئینسانیشە. ئەوڕۆ بت پەرستی ستایلێکی نوێی وەگرتیە. بابە ئیبراهیم لە یەکێک لە دوعاکانی دەیفەرموو، وجنبنی وبنی ان نعبد الاصنام. ئەوە ئیبراهیمە و دوعای دەکا، فەرمی خوایە خۆم و نەوەکەم دوور بگرە لەوەی بتی بپەرستین. ئەوە ئیبراهیمە کە تێکشکێنەری هەموو بتەکانە، کە پێشەوای هەموو یەک بەخواگرەکانە، کە لە پێناوی خوا و تەوحیدی خوای گەورە کەس و کار و گەلەکەی بەجێهێشت، ئەوجا دەدرسێ دەرێ خوایە من و نەوەکەم بەدوور بگرە لەوەی بت پەرست بین. ئەوەی گەورەمان ئیبراهیم لێی ترسا ئەوڕۆ ئێمە لە خۆمان نەترساین، لە منداری خۆمان نەترساین. ئەوڕۆ بت پەرستی بە شێوەیەکی نوێ پەیا بووە، بتیش دەپەرستی ئاگات لە خۆ نییە. سەردەمی خۆی کابرا بتێکی دەینا لە دار لە بەرد دەیتاشی دەیپەرست، چاوەڕێی خێر و بێری لێ دەکرد، بە دەستی خۆی تاشی. بەڵام ئەو بتە کە ئەمە گەمەمان بە عەقڵیان دەهات، چۆن ئەوانە بتیان دەپەرست؟ ئەگەر ئەو بتەی ئەوان بە دەستی خۆیان دروستیان کردبوو تاشیبوویان بێجگە لە خوای گەورە قازانجی نەبوو خۆ هیچ زەرەرێکی نەبوو. بەڵام ئەوڕۆ ئێمە بە دەستی خۆمان چەندەها بت و بتخانەمان تاشییە کە بێجگە لە خوای گەورە دەیان پەرستین، لەگەر ئەوەی کە قازانجی نیان زەرەرێکی زۆریشی هەیە. ئەو هەموو خراپەکارە هینایتە سەر خەلکی، ئەوە ئەو بتانەنە کە بە دەستی خۆمان دروستمان کردیە بێجگە لە خوای گەورە کە دەبی ئێمە کوفریان پێ بکەین. چەوانە تاغوتن. ئیمانمان بە خوای گەورە هەبی جل وعلا، ئیمانمان بە خوای گەورە بی جل وعلا، بە تەوحید و بێکتا پەرستن دڵت بدەیە خوای، دڵت ڕەبت کەی لەگەر خوای گەورە، دڵت قایم کەی لەگەر خوای گەورە. خۆشەویست دەفەرمی یا ولی الاسلام و اهله مسکنی بالاسلام حتی القی علیه، دەفەرمی ئەی ئەو خوای کە خاوەنی ئیسلام و موسڵمانانە پاڵپشتی چۆن لە ئیسلام دەکەوت دەپارێزی ئەو هەمووشمان دەپارێزی، خوایە بمبەستەوە بە ئیسلام هەتا ئەو کاتەی لەسەر ئیسلام دەتگەمێ. ئەوە دوعای پێغەمبەر بوو صلی اللە علیە وسلم. توخوا ئەو ترسەت لە ئیمانی خۆت هەیە؟ ئەو ترسەت لە ئیسلام هەیە؟ چەندەها بت تعیس عبد دینار، تعیس عبد درهم، تعیس عبد افرأیت من اتخذ الهه هواه، ئی وایە هەوا و ئارەزووی خۆی یان خەڵکیش کە لێ بوویتە خوا بە جێ خوای ناکە بە جێوی دەکا. ئەوە هەموو جۆرەکە لە بت پەرستی. خوا پەنامان بە بەڕێزان. دەبی ئێمە کوفر بەو شتانە بکەین ئەوجا ئیمانمان بە خوای گەورە دادەمەزرێ، ئەوجا ئەو تەوحید و یەکتا پەرستیە بە ڕاستیە دەبێتە مایەی سوکنایی و شەرحی سەدرمان.